پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، هەر موسڵمانێ هەر موسڵمانێ لە شەو و ڕۆژێکا دوانزە ڕکات نوێژی سوننەت بکا، سوننەت جگە لە فەرزەکان، سوننەت بکا، ئیلا خوای تەعالا ماڵێکی ئەو ڕۆژە ماڵێکی لە بەهەشتا بۆ بینا ئەکا، یەعنی بۆ دروست ئەکا. کە ئەویش لە، ئەمە ڕیوایەتی موسلیمە، لە ڕیوایەتەکانی ترا ڕوونکردنەوە ئەدا ئەو دوانزە ڕکاتە چییە، ئەفەرمێ، دوو ڕکات پێشی نوێژی بەیانی، چوار لە پێشی نوێژی نیوەڕۆ، دوو لە دوای نوێژی نیوەڕۆ، دوو لە پاش نوێژی مەغریب، دووش لە پاش نوێژی عیشا. وە هەروەها لە حەدیثی تریشا هاتووە تەئکید کردن لەسەر ئەمانە، بەڵام نوێژی دوو ڕکاتەکەی نوێژی بەیانیان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوەی پێشی نوێژی بەیانی تەنانەت لە سەفەریشا تەرکی نەکردووە پێغەمبەر صلی اللە علیە وسلم نوێژەکانی تر سوننەتەکان لە سەفەرا پێغەمبەر صلی اللە علیە وسلم نەیکردووە بەڵام نوێژی سوننەتی بەیانی ئەو دوو ڕکاتەی پێشی بەیانی لە سەفەریشا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەنجامی داوە. پێغەمبەری خۆشەویست صلی اللە علیە وسلم دایکە عائشە بۆمان ئەیگێڕێتەوە ڕەزای خوای لەسەر بێ خێزانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ، لم یکن النبی صلی اللە علیه وسلم علی شیء من النوافل اشد تعاهدا منه علی رکعتی الفجر، هیچ سوننەتێ ئەوەنەی دوو ڕکاتەکەی نوێژی بەیانی پێغەمبەر صلی اللە علیە وسلم جەختی لەسەر نەکردۆتەوە. حەتتا تەنانەت ئەگەر نەگەیشتی پیا بیکەی گەیشتیتە فەرزا لە جەماعەتا لە دوای نوێژە فەرزەکە ئەتوانی بە قەزا بیدەیتەوە ئەتوانی بە قەزا بیدەیتەوە لە حەدیثی ترا کە هەر خاتوو عائشە دایکی ئیمانداران ئەیگێڕێتەوە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی رکعة الفجر خیر من الدنیا وما فیها. ئەم حەدیثە ئەوەی پێشووتر متفق علیه یە لە بەین بوخاری و موسلیمە. ئەم حەدیثە ئیمامی موسلیم ئەیگێڕێتەوە ئەفەرموێ پێغەمبەری خۆشەویست صلی اللە علیە وسلم فەرمووی دوو ڕکاتەکەی نوێژی پێشی بەیانی لە هەموو دنیا و ئەوەی ها لە ناوێ خێرترە چاکترە. بۆیە قەت لە دەستی خۆتانی مەدەن، لهما احب الی من الدنیا جمیعا، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی ئەوەنە خۆشەویستە لەلام لە هەموو دنیا عەزیز و خۆشەویسترە لەلام، هەوڵ بدەن هەرگیز تەرکی مەکەن. کەوابوو نوێژە موئەکەدەکانمان دوانزە بوو، جارێکی تر دووبارەیەکەمەوە، دوو پێشی نوێژی بەیانی، نوێژی نیمەڕۆ لە پێشیا هەیە و لە پاشیشی هەیە. لە پێشی هەیە و لە پاش، لە پێشیا چوار موئەکەدە لە پاشیا دوو موئەکەدە، عەسر نییە لە پێشی و پاشی، نوێژی مەغریب لە پاشی هەیە موئەکەدە و نوێژی عیشایش لە پاشی موئەکەدە. ئێستا ئەڕۆینە سەر ئەو نوێژانەی کە غەیر موئەکەدەن، ڕەواتیبن بەڵام غەیر موئەکەدەن، پێغەمبەر صلی اللە علیە وسلم جاروبار کردوێتی ئەگەر ئینسان ئێمە ئەگەر هەموو جارێکیش بیکەین هەر جار جار یانی ئەکرێ لە دەستمان دەرچێ بۆیە یانی کاتی ئێمە ئەڵێین موئەکەدە نییە مەعنای ئەوە نییە تۆ نەیکەی ئیهمالی تیا بکەی ئێمە پێویستمان لە ڕۆژی قیامەتە بە سبحان اللە یەکە جاری وا هەیە بۆ ڕزگار بوونمان چ جا دوو ڕکات نوێژی سوننەت بۆیە لە دەستی مەدەن غەیر موئەکەدەکەش هەوڵ بدەن ئەنجامی بدەن تا بۆتان ئەکرێ. غەیر موئەکەدەکان با عەرزتان بکەم، نوێژی بەیانی غەیر موئەکەدەی نییە، هەر لە بەردەمی دوو ڕکات موئەکەدە هەیە، نوێژی نیوەڕۆ لە پاشی نوێژی نیمەڕۆ نەمان و دوو ڕکات موئەکەدە هەیە، دوویش غەیر موئەکەدە هەیە، یەعنی چوار لە پێشیا موئەکەدە، چواریش لە دوای، بەڵام چوارەکەی دوا دوانی موئەکەدەیە دوانی غەیر موئەکەدەیە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ هەر کەسێک، من صلی اربعا قبل الظهر و اربعا بعدها لم تمسه النار، هەر کەسێ بەردەوام بێ لەسەر چوار ڕکاتی نوێژی پێشی نیمەڕۆ چوار ڕکاتی نوێژی پاشی نیمەڕۆ ئاگری جەهەنم نایسوتێنێ. سبحان اللە. لە حەدیثێکی ترا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ بین کل اذانین صلاة، لە بەینی گشت بانگ و قامەتێکا، اذانین یەعنی لە بەین گشت دوو بانگە، دوو بانگ مەبەست قامەتە، لە بەین گشت بانگ و قامەتێکا دوو ڕکاتی نوێژی سوننەتمان هەیە، کەوابوو ئەو نوێژانەی کە سوننەت لە پێشیا نەبوو، ئەو نوێژانەی کە سوننەت لە پێشیا نەبوو موئەکەدە، بەم حەدیثەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەتوانی لە باش لە پاش بانگ دوو ڕکات نوێژ بکەی، وەکو چی؟ وەکو نوێژی عەسر. لە حەدیثی تریشا هەیە نوێژی عەسر چوار ڕکاتیش غەیر موئەکەدە هەیە بەڵام دووەکەی بەم حەدیثە سابت ئەبێ. نوێژی مەغریب دوو ڕکات لە پێشیا توانی بکەی. نوێژی عیشاش دوو ڕکات لە پێشی ئەتوانی بکەی. جا ئەمە گرنگە لە دەستی خۆتانی مەدەن ان شاء اللە تعالی. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ هەر کەسێک يعني ئیمامی علی گەڕێتەوە ئەفەرمێ كان النبي صلى الله عليه وسلم يصلي قبل العصر أربع ركعات. پێش عەسر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چوار ڕکاتی ئەکرد بەڵام غیر مؤکدە، یفصل بینهن بالتسلیم علی الملائکە المقربین ومن تبعهم من المسلمین والمؤمنین. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چوار ڕکات نوێژی عەسرێک پێشی عەسری ئەکرد سەلامی ئەداوە لە بەینیا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سەلام لەو بەینی لە دوای سەلامەکە دوعای خێری ئەکرد و سەلامی ئەکرد لەسەر مەلائیکەکان و و لەسەر موسڵمانان و ئەوانەی کە ئیماندار و باوەڕدارن. لە حەدیثی تریشا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەمە زۆر گرنگە هەنێ کەس هەیە وا ئەزانێ نوێژی پێشی مەغریب شتێکی وەکو بڵێ بە ئاسانی دێتە پێشاوی بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم جەخت دەکاتەوە لە حەدیثێکە کە ئیمامی بوخاری ئەیگەڕێتەوە ئەفەرمێ صلوا قبل المغرب صلوا قبل المغرب سێبارەش ئەفەرمێ صلوا قبل المغرب نوێژ لە پێش مەغریب بکەن نوێژ لە پێش مەغریب بکەن نوێژ لە پێش مەغریب بکەن لمن شاء هەرکەسی ئەیەوێ یەعنی بوو بە سوننەت بوو بە سوننەتێکی غیر مؤکدە و سەحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە ئەهاتنە مزگەوتەوە بانگی مەغریبی ئەدا و تەواو ئەبوو ئەڕۆشتنە پاڵی دنگەکان و لەوێ نوێژی سوننەتیان ئەکرد هی مەغریب، پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم چاوەڕوانی ئەکردن و داوای لێ ئەکردن تۆزێ پەلەی لێ بکەن پەلەی لێ بکەن چونکە مەسافەی مەغریب و بەینی مەغریب و عیشا کەمە بۆیە دوای بانگی مەغریب نابێ زۆر چاوەڕوان بکرێ. هەر ئەوەنەی پێنج دەقەیەک چاوەڕوان ئەکرێت تا ئەگەر کەسێ دەستنوێژی نیە زوو دەستنوێژێک بگرێت و کەسێکیش ئەگەر بیەوێت دوو ڕکات نوێژی سوننەتی پێشی مەغریب ئەتوانێ ئەنجام بدا.